حالەتەکانی نەخۆشی ڤایرۆسی تایخوێنبەربوون لە سۆران ڕووی لە هەڵکشان کردووە. لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران شەش هاوڵاتی توش بوونە کە سێ کەسیان گیانیان لێدەستدابە و سێ کەسی دیکەش لە ژێرچاودێری پزیشکیدان. لە کۆتاییەکانی مانگی پێنج یەکەم حالەتی توش بوون بە تایخوێنبەربوون لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران تۆمار کرا. لەو کاتیەوە هەتاوەکو ئێستاوە بەداخەوە شەش حالەتی توش بوون بە تایخوێنبەربوون لە هەموو قەزاو ناحیەکانی ئێمە تۆمار کراوە. بەداخەوە لەو شەش حالەتە سێیان گیانیان لەدەستداوە، یەکێکیشیان بە یەکجاری چابوویتەوە، وەی تریش وەزعیان باشە، لە ماوەیەکی زوو ئینشاءەڵە دەنێرنەوە ماڵەوە. نەخۆشی تایخوێنبەربوون نەخۆشیەکی ڤایرۆسیە و بەهۆی گەنەوە بڵاو دەبێتەوە و تووشی ئاژەڵ دەبێت، لەوێ شەوا تووشی مرۆڤ دەبێ، کە لە ئێستادا چارەسەرکردنی نەخۆشیەکە ئاسان نییە و توش بوو ڕوبەڕووی چەندین کێشەی تەندروستی دەبێتەوە. هۆکارەکانی گواستنەوەی بە دوو ڕێگا دەگوازرێتەوە. یەک لە ڕێگاکە ناڕاستەوخۆی کە ئەو خانەخوێی کە هەڵگیرە بۆ نمونە ئاژەڵە برێن بۆ مەڕەیان بزنیان مانگایە، لە ڕێگای مێشولە یانیش بۆ نمونە گەنەوە دەگوازرێتەوە بۆ ئینسان کە گاز لە مرۆڤ دەگرێت. ئەوە یەک لە ڕێگان. ڕێگای دووەمیشان بەرکەوتنی ڕاستەوخۆیە، واتە بەرکەوتنی مرۆڤ بە خوێنی ئاژەڵەکە یان گۆشتی ئاژەڵەکە یان بەرکەوتنی مرۆڤ بە مرۆڤێکی تر کە توش ببێ کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە خوێن یان لە شوێنی برین ئەوانە. بەڕێوەبەری ڤێتەرنەری سۆران دەڵێت هەڵمەتی ڕشاندنی دەرمانمان بۆ هەموو ئەو شوێنانە کردووە کە نەخۆشیەکەی تێدا بڵاو بۆتەوە و ڕێنماییمان بە هاوڵاتیان داوە تا خۆیان لە توشبوون بە نەخۆشیەکە بپارێزن. لە هەر گوندێک نەخۆشی بڵاوێتەوە، ئێمە زۆنێک بە دەوری ئەو گوندە دروستەکەین. ئەو گوندانە دەوروبەری گوندەکە خودی گوندەکە خۆی و گوندەکانی دەوروبەری ئەڕشێنین بۆ ئەوەی ئەگەر نەخۆشەکە هەبی لەوێەوە چوار دەورەی بگرین. وە سپاس بەخوا، تا ئێستا لە هەر جێگایەکی نەخۆشەکە ڕووی دابی لەوێەوە کۆنترۆل کراوە و نەپەڕێوەتە شوێنەکە، یاخود لە هەمان گوند کەسێک کە نەیگرتیە یاخود جیرانی ئەو کابرایەت نەیگرتیە، بۆیە ئینشاءەڵا سەرکەوتوونە لەوێ کە چواردەوری ئەو نەخۆشە بگرین و ڕێگان دێتە چەنە بکاتن. پسپۆڕانی تەندروستی دەڵێن بۆ خۆپارێزی لە نەخۆشیەکە پێویستە ئەو کەسانەی مامەڵە لەگەڵ گۆشتی ئاژەڵ دەکەن دەستکێش بەکاربێن و هیچ برینێک لە دەستیاندا نەبێ و بەبەردەوامی دەستیان بشۆن. هەروەها ڤایرۆسی تایخوێنبەربوون لە گۆشتی ئاژەڵ لەناو دەچێت ئەگەر بۆ ماوەی حەوت یان 24 کاژمێر بەبەستووی بمێنێتەوە، یاخود لە پلەی گەرمی 6 پلەی سەدی بۆ ماوەی 15 خولەک بکوڵێنرێت. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام سۆران.